دیاره بارودۆخی ناوچەی سەرگەڕان لەم ڕۆژانە زۆر ئالۆز بووە. هێزێکی زۆر عملیاتی سەلاحەددین چوونەتە سەر ماڵە کوردەکان بە تایبەتی گوندی فەڵکانە و لەگەڵ کۆمەڵی عەرەبی هاوردە کە وافدن چوونەتەوە داوای خان و عەرزەکانیان کردووە و ئەمەش لە دەرئەنجامی ئەو نووسراوانەوە هاتووە کە ڕاکان سەعید بە وەکالەت پارێزگای کەرکووکە کۆمەڵی نووسراوی کردووە. نووسراوی یەکەمی بۆ قەزای دەبست کردووە، نووسراوی دووهەمی بۆ عملیاتی سەلاحەددین نووسیوە کە هاوکاری ماڵە عەرەبەکان بن بۆ گەڕانەوەیان. ئەمە خۆی لە خۆیان خەڵقێکی دەستوورییە. یەکەم ئەوەیە دەسەڵاتی محافظ نییە کە نووسراوی وا بکا بۆ قەزا کە عەرەبەکان بگەڕێنێتەوە لەبەرەوەی مادەی 140 کەفیلە بە چارەسەرکردنی ئەو جۆرە کێشانەی کە هەیە لە بینی فەلاحی کورد و فەلاحی عەرەبی هاوردەدا. ئەوان ڕێگاوشۆنیان دیاری کردووە بۆ چۆنەتی جێنشینیان و بۆ چۆنەتی چارەسەرکردنی کێشەکانیان. بەڵام بەداخەوە ئەم خۆی تێهەڵقورتاندووە بۆ ئەوەی ئاژاوەیە ئەمە بەدەست ئەزانین لەبەرەوەی خروقاتێکی دەستوورییە کە ئەنجامی داوە. هێز جوڵاندن لە محافظەیەکی تر بۆ سەر محافظەیەکی تر خۆی لە خۆیدا ئەمە کێشەیەکی گەورەیە. بۆیە ئێمە کۆمەڵە تەوسیاتمان بۆی نووسیوە، وڵامی نامەکەشی مانداوەتەوە، ئەبێت داوامانندەی کردووە ئەو نامانە ئیلغا بکاتەوە، هەڵیوەشێنێتەوە و دابنشێ لەگەڵ پەرلەمانتارەکانی شاری کەرکووکە ئەو کێشانە چارەسەر بکرێت.